و پێغەمبەری خوا دەیفەرموو صلی الله علیه وسلم ومن مال وأعوذ بك من مال يكون علي عذابا. خوایە گیان پەنا دەگرم بە تۆ لە ماڵێک ببێتە عەزاب بۆ من. ئەمڕۆ دەوڵەمەندەکان زۆربەیان ماڵەکەیان بۆتە تەعزیبێک بۆیان، بۆتە سزایەک بۆیان. خوای گەورە دەفەرمێ إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا. خوای گەورە بەو ماڵ و سەروەت و سامانە کۆمەڵە کەسێک لە دنیادا عەزێتەدا، خەوی نییە، ئیسراحەتی نییە، هەرە کوڕوزێتەوە، هەرەڵێ نیمە. یعنی ئەمە بەڕاستی ئەمە خۆی لە ڕاستی ئەمە عەزابە. خوایە گیان پەنا دەگرم بە تۆ لە ماڵێک سەروەت و سامانێک کە ببێتە عەزاب بۆ من، هەم بۆ دنیا و هەم بۆ قیامەتیش. خەڵکانێک هەیە ماڵی هەیە زەکاتەکەی دەرناکات، سەدەقە و خێر ناکات، بەڵێ فڵان شت هەیە خێرەکات 10 15 دەفتەر 20 دەفتەر ئامادەیە، بەس بۆ فەقیرێک 15,000 ئامادە نییە، نییە بەخوا نیمە بەدەستمەوە نییە. خوای گەورە بە درۆت نەخاتەوە. بۆیە جاری وایە ئەوە عەزابێکە بۆ دنیا و قیامەتیان، فەقیر و هەژارەکان سوودیان لێ وەرناگرن.